سلاوی خواتان نبید لە هەڵەبجا تیڤی و لیدی هەواڵەکانی هەڵەبجەتان پێشکەشەکەین. لە 24 کاتژمێری ڕابردوودا و لە سنووری پارێزگای هەڵەبجا لە ئەنجامی 53 پشکنین بۆ دۆزینەوەی توشبووانی ڤایرۆسی کۆرۆنا 18 توشبوو نوێ دەستنیشانکران، هاوکات 20 توشبوو چاکبوونەتەوە و یەک توشبووش گیانی لەدەستداوە. ئازاد تۆفیق پارێزگاری هەڵەبجا بە هەڵەبجا تیڤی ڕاگەیان لە سەرداوەی مستەفا کازمی لیژنێک لە ئیدارەی هەڵەبجا پێک بهێنرێت بۆ بەدواداچوونی داواکاریەکان لەگەڵ وەزارەتە پەیوەندیدارەکان. سەرۆکی تیم ڕووبەڕووبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا لە هەڵەبجا ڕایگەیان ئامارەکانی کۆرۆنا بە جۆرێک بەرز بوونەتەوە. نەخۆشخانەی وەفای تایبەت بە وەرگرتنی توشبووانی کۆرۆنا جێگای وەرگرتنی توشبووی تری کۆرۆنای نەماوە و لە ئێستادا ئامادەکاری دەکرێت بۆ کردنەوەی دووهەم نەخۆشخانەی تایبەت بە توشبووانی ڤایرۆسی کۆرۆنا لە هەڵەبجا. مستەفا کازمی سەرۆک وەزیرانی عێراقی فیدرال لەپەڕەی فەرمی ئەنجومەنی وەزیرانی عێراق هەڵەبجەی وەک شارێکی سەر بە پارێزگای سلێمانی ناساند. ئەمە لە کاتێکدایە بەرپرسانی هەڵەبجا چاوەڕوانن لەلایەن کازمیەوە بە فەرمی هەڵەبجا بکرێت بە پارێزگای 19 عێراق. پرۆژەی سەوزکردنی دەروازەی زانکۆ و ئاو ئاوەڕۆی بەشە ناوخۆیەکانی زانکۆی هەڵەبجا کەوتە بواری جێبەجێکردنەوە. تێچووی پرۆژەکە لەلایەن زانکۆی سلێمانیەوە دابین دەکرێت بڕەکەی 85 ملیۆن دینارە. بڕیارە لە ماوەی 3 مانگدا پرۆژەکە تەواو بکرێت. مەلا بەختیار لە لێدوانێکدا سەبارەت بە سەردانەکەی کازمی بۆ هەرێم ڕایگەیان. کازمی لە تەواوی سەفەرەکەیدا گفتێکی کۆنکرێتی نەدا، تەنانەت 1 ملیۆن دیناریشی نەدایە بریندارێکی چارەسەرنەکراوی کیمیایی هەڵەبجا. لە قەزای سەید سادق مامۆستایانی وانەبێژ خۆپیشاندانیان لە بەردەم پەروەردەی سەید سادق ئەنجامدا بە مەبەستی دامەزراندنیان بە هەمیشەی. نەخۆشخانەی شەهید شەوکەت لە قەزای سەید سادق ئاگاداری هاوڵاتیانی سنوورەکەیان دەکات. لە ئێستادا تەنها ڕۆژانی 3 شەمە و 5 شەمە پشکنینی چاو ئەنجام دەدرێت لە نەخۆشخانەکەیان. دەستەی مامۆستایانی وانەبێژ لە هەرێمی کوردستان کە نوێنەرایەتی زیاتر لە 17000 مامۆستای وانەبێژ دەکەن ڕایانگەیان. مامۆستایانی وانەبێژ بە هەمیشەی و بێ جیاوازی کردن لە نێوان بەشەکاندا دابمەزرێنن و ئەولێوێتیش بۆ ئەوانە بێت ساڵی خزمەتیان زۆرترە. وەزارەتی پەروەردەی حکوومەتی هەرێمی کوردستان ئەنجامی تاقیکردنەوە گشتیەکانی خولی دووەمی پۆلی 12 ئامادەیی بۆ ساڵی خوێندنی 2019-2020 بڵاوکردەوە. یەکێتی کەمەندامانی کوردستان داوا لە حکوومەت دەکات موچەکانیان دوانەکەوێت و مانگانە دابەش بکرێت لە ئەگەری دەستبردن بۆ هاوکاری مانگانەی کەم ئەندامان هەڕەشەی ئەنجامدانی خۆپیشاندان دەکەن. بە یارمەتی هاوکارانم لیدی هەواڵەکانی هەڵەبجەمان پێشکەشکردن بە خوای گەورەتان ئەسپێرم.